دەربەنیخان چاوی لەسەر کەرتی گەشتیاریە. ساڵانە گەشتیاران لە شارەکانی کوردستان و خواری و عێراقەوە سەردانی ناوچە گەشتیاریەکانی ئەم سنوورە دەکەن. بەڵام لەبەر نەبوونی خزمەتگوزاری و پرۆژەی گەشتیاری نەتوانراوە گەشتیاری بکرێتە چواروەرزە. گەشتیارانیش نیگەرانن لە نەبوونی خزمەتگوزاری و پەراوێزخستنی شوێنە گەشتیاریەکان، وای کردووە گەشتیارانیش لە سروشتی ناوچەکە تۆراندووە. خان هەڵکەوتێکی جوگرافی جوانی هەیە و لە ڕووی ناوچەکەشەوە زۆر گرنگیەکی تایبەتی هەیە بۆ گەشتیاری، هەم لە ڕووی بەنداوی دەربەنیخان و ڕووباری سیروان کە بەتەنیشتیا ڕامە گەشتیارێکی گرنگیی گەشتیاری زۆری واش بۆ دروست کردووە و ناو چواردەوری ناوچەکەشی چەندەها هاوینە هەواری تێدایە. بەڵام بەداخەوە حکوومەت گرنگی نادات بە دەربەندیخان و پێویستە هەم لایەنی پەیوەندیدار و حکوومەتیش گرنگیکی زۆر بدەن بەم شارە، چونکە ئەم شارە لایەنێکی گەشتیاری زۆر گرنگی هەیە بۆ هەموو کوردستان. لە حکوومەت و لایەنی بەرپرسەکەم کە ئاورێکی جدی لە شاری دەربەنیخان بدەنەوە، چونکە شاری دەربەنیخان شوێنی ئاینیتیایە، شوێنی کشتتوکاڵیتیایە، شوێنی مەسەڵەن ئەوەی کەوتمان دەرمانیتیایە، ئەتوانین خەڵک مەسەڵەن بۆ زیارەت ڕوو لە شاری دەربەنیخان بکە، چونکە لە شاری دەربەنیخان پەرستگای زەردەشتیەکانی تایە کە ئەمە ئەگەڕێتەوە بۆ مێژوویەکی کۆن لە تەواوی زەردەشتیانی جیهانەوە سەردانی بکەن. لە ناوچە گەشتیاریەکاندا ئەو کابینانەی دانراون بۆ خزمەتی گەشتیاران شکێنراوە و تێک دراوە و هیچ سیمایەکی گەشتیاریش لە ناوچە گەشتیاریەکان بەدی ناکرێت. بەڕێوەبەری گەشت و گوزاری دەربەنیخانیش لەو بارەیەوە دەڵێت حکوومەت بەوەی قەیرانی داراییەوە پرۆژەی گەشتیاری دروست ناکات، بۆیە داوا لە سەرمایەداران دەکەین بێن پرۆژەی گەشتیاری ئەنجام بدەن. داواکارم لە سەرمایەدارە بەڕێزەکانی بەتایبەتی سنووری دەربەنیخان و پارێزگای سلێمانی کەوا ئێمە ئەتوانین کاراسانیان بۆ بکەین لە ڕووی یاساییەوە کەوا پرۆژەی گەشتیاری لە شارۆچکەکەمان ئەنجام بدەن. و لێریشەوە داواکارم لە حکوومەت کە بەجددی ئاوڕێک باتەوە لە شاری دەربەنیخان، وەکو باسم کرد لەبەرەوە دەربەنیخان ناوچەیەکی فراوانی گەشتیاری هەیە. هەڵکەوتەی جوگرافیای قەزای دەربەنیخان و بوونی بەنداوێک لە سنوورەکە جوانیەکی ناوازەی بەخشیوەتە ئەم ناوچەیە و ساڵانە گەشتیارێکی زۆر ئارەزووی بینینی دیمەنەکانی ناوچەکە دەکەن و بۆ ئەم ناوچەیە گەشت دەکەن. بەڵام لەبەر نەبوونی خزمەتگوزاری گەشتیاری نەتوانراوە کەرتی گەشتیاری بکرێتە سەرچاوەی داهاتیە وڵاتیان. ڕێبین محەممەد شارپرێس، دەربەنیخان.